ئەو گۆرانیش داوەتەوە شەشتانی قیمەدای دەڵێ. دەشتەکی گەرمیان کاچی بەکاچی دەشتەکی گەرمیان کاچی بەکاچی مادەم تۆی لێبووی ئەوە بێخاچی مادەم تۆی لێبووی ئەوە بێخاچی سەوزەڵێ خانم بیر بێتەوە سەوزەڵێ خانم بیر بێتەوە باخەوانێ بووم تا گەشایتەوە باخەوانێ بووم گوڵێ تا گەشایتەوە. داوي علي جنجي ئای کەرکوک زۆر خۆشە لای ڕەحیماوە کەرکوک خۆشە لای ڕەحیماوە هەمووی بە یادی ئەو زوڵێ بخاوە هەمووی بە یادی عەلی ئەو زوڵێ بخاوە سەوزەڵێ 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 خانم سەوزەڵێ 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 خانم بە یادی باڵا و لە مێرگەپانێ قەعدەی ئەمانە لە مێرگەپانێ. ئەروەی کەرکوک زۆر خۆشە ئەو دەشت و کێوە کەرکوک زۆر خۆشە ئەو دەشت و کێوە مادەم یادگاری ئەو یاری پێوە مادەم یادگاری یوسف ئەو یاری پێوە سەوزەڵێ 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 خانێ بیر بێتەوە سەوزەڵێ خانێ بیر بێتەوە باخەوانێ بووم تا گەشایتەوە ها تا گەشایتەوە. چاومانە عومەر چاو دڵی ئێمەیە ئەو گۆرانیە نەژن بە داوەتکاری پێشەشتانی غەی. عرق و شەراب بەجارێ مەسی نەکردێ عرق و شەراب بەجارێ مەسی نەکردێ تەنها جوانی ئەو یاری خۆم خەیاڵی کردم بیر عرق بێ بیر مەزە بێ بیر عرق بێ بیر مەزە بێ سەرخۆشم ئای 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 بینۆشم ئای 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 سەرخۆشم ئای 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 بینۆشم ئای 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 ئای. ئەی دەمکەی با نقێم قسەکە یان لوتەوانە دەمکەی با نقێم گوڵێ یان لوتەوانە هەی لە جێگای بەمکێ گوڵی من جێگەی خەورانە لە بەینی مەمکێ نازەنین جێگەی خەورانە بیر عرق بێ بیر مەزە بێ ئەحە لێرە بێ عەلی لێرە بێ سەرخۆشم ئای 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 مەینۆشم ئای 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 سەرخۆشم ئای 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 مەینۆشم ئای. ئەوەش بۆ کاغەیات داوای کردووە سڵێخا. ئەی چاوە سێرە شەوانە ئەبرۆ شەشنی کەورانە برژانگی دەکەی بە تیر دڵ دەکەی بە نیشانە شێخی سەرعان بیبینێ لە تۆبەی پەشیمانە دڵی منی بردووە و گوڵە بەو چاوە جوانە نازانم چی لێم دەوێ نازانم چی لێم دەوێ ئەو نیانە چاو جوانە زڵەیخا نەماوم زڵەیخا لێو تۆراوم زڵەیخا بۆت فەوتاوم یەڵا یەڵا زڵەیخا زڵەیخا بۆ نەماوم زڵەیخا بۆ فەوتاوم زڵەیخا بۆ نەماوم یەڵا یەڵا یادەجان کاکە سەر بە شوانی یادی لێبین چای ماشەکەی ئەی دڵێن دڵ ئاوێنەی دڵە بڕوانە کەم گەروایە گەر دڵ ئاوێنەی دڵ بە ئەبوویا لێرە وایە ئەو سە لە بەرکاچی بوو لێم ناکا مەرحەبایە لێواڵ لە بەرکاچی بوو لێم ناکا مەرحەبایە عەلی یوسف بەخێر بێت خۆش بنەو دوو برایە کاکە ئەحمەد سەنگاوی چی سەنگاوی دنیایە لێی دەبۆ ئەحمەد بۆز ناوی شاڵاوی دیایە کاک یادە هەمە وەندی ئەو زەمزەمە لێم لایە بۆ عومەری جافا ناوی ئاشتی تێدایە دکتۆر سەعدی مەسعود بەبێ ماڵی دنیایە یادی حەمە جەنجی سەبریا لێرە بووە ئەی زڵەیخا بۆ نەماوم زڵەیخا لێو تۆراوم زڵەیخا بۆ فەوتاوم یاڵا یاڵا زڵەی ئەی زڵەیخا بۆ نەماوم زڵەیخا لێو تۆراوم زڵەیخا بۆ فەوتاوم یاڵا یاڵا. ئەی بەژنی وەک درۆمپایە چاوی وەک عەلە دریکە دەست لە باڵا وەڵناگرێم گەر بمکەن دیکە دیکە لەبەر ئەو مەمکە بمرم خڕە عەینن فەریکە ئەی ئینسان کە پێم زانیوە لەگەڵ یوسف خەریکە یاری من بێوێنەیە خانەی تو مەلیکە نازانم ڕازی نابێ ئەڵێی کچە مەلیکە نازانم ڕازی نابێ ئەی زڵەیخا بۆ نەماوم زڵەیخا بۆ تۆراوم زڵەیخا بۆ فەوتاوم یاڵا یاڵا زڵەی زڵەیخا بۆ نەماوم زڵەیخا لێ تۆراوم زڵەیخا بۆ فەوتاوم يلا يلا.